ڕۆژگار دامێکە لە یاچی کردوین، ڕۆژگار دامێکە لە یاچی کردوین، بۆ یەک خوڵقا بووین بۆ یاچیش نەبووین، بۆ یەک خوڵقا بووین بۆ یاچیش نەبووین. بە ئاهی ساردم سەرانێمە، بەدەم یادی تۆش وات لێمە، بە ئاهی ساردم سەرانێمە، بەدەم یادی تۆش وات لێمە، شعرێکی جوانی و هەرات خوێنمە، گۆرانی خامی و هەرات ڵێمە، شعرێکی جوانی و هەرات خوێنمە، گۆرانی خامی و هەرات ڵێمە. ڕۆژگار دەمێکە لە یاچی کردوین، ڕۆژگار دەمێکە لە یاچی کردوین، بۆ یەک خوڵقا بووین بۆ یاچیش نەبووین، بۆ یەک خوڵقا بووین بۆ یاچیش نەبووین. لە یاد مای وەکو یادگاری ڕۆژان، گەرچی کەوتوومە بەرچاوپۆشیژان، لە یاد مای وەکو یادگاری ڕۆژان، گەرچی کەوتوومە بەرچاوپۆشیژان، هەتا شەفەقی نیگات بمێنێ، عشقت نەورۆزە و کڵپە ئاسێنێ، هەتا شەفەقی نیگات بمێنێ، عشقت نەورۆزە و کڵپە ئاسێنێ. ڕۆژگار دەمێکە لە یاچی کردوین، ڕۆژگار دەمێکە لە یاچی کردوین، بۆ یەک خوڵقا بووین بۆ یاچیش نەبووین، بۆ یەک خوڵقا بووین بۆ یاچیش نەبووین.